دیارە فەرمانبەرانی کوردستان و خەڵکی کوردستان لە مێژە بێزار بووە لەم سیاسەتە نادروستە تااقەت بڕووکێنەی کە حیزبە دەسەڵاتدارەکان لە هەرێمی کوردستانە ممارەسەیەکن. بۆیە دەرەنجامی ئەو خزمەت نەکردنە ئەو بەدەم هاوڵاتی وە فەرمانبەران نەچوونە لە هەرێمی کوردستاندا ئاقارەکەی کە فشاری زۆر دروستە بێ خەڵکی دەنگ بەرزەکاتەوە. بۆیە ئێمە لە پەڕلەمانی کوردستان لە ماوەی ڕابردووە زۆر هەوڵماندا و هەندێک کاریشمان کرد لەسەر ئەوەی کە خزمەت بە هاوڵاتیانی کوردستان بکەین، دۆزەکانیان پرسەکانیان بە یاسا و بە بڕیار ڕێک بخەین، بەڵام دوجار هەر ئەو دەسەڵاتە قۆرخکارە ڕێگایان لە کارایی پەرلەمانی کوردستان گرت. ئێستاش بەم شێوەی کە ئیبینی ئەو فشارێکی لەسەر هاوڵاتیان دانراوە لە خزمەت پێنەکردنیان و ئاقارە خراپانی کە ڕێکوێتە هەرێمی کوردستان هاوڵاتیان دەنگی بەرز کردو خۆپیشاندانەکەن. بۆیە من ڕایگەیەنم کە لەگەڵ داواڕەواکانی فەرمانبەران و هاوڵاتیانی کوردستاندام بڕام وایە ئەبێ ئەم داوایانە بە ڕێگایەکی ئاشتیانە و دوور بە لێ ڕێدابردن و بە ئاقاری خراپبردنە ئەم داوایانە جێبەجێ بکرێن. دوجار ئەڵێم کابینەی هەشتەمی حکوومەتی کوردستان سەروریەکی تۆمار کردووەوە ئەوەندا کۆکێکا لەسەرەوەی کەم کابینێ بێ هەر بمێنێتەوە. ڕاستیە بڕام وایە پێویستە خاڵی یەکەم بۆ چارەسەری ئەم دۆخە ئەم کابینەیە شکستی خۆی ڕابگەێنێ. دوای ئەوە ئەبێ پارتە سیاسیەکان و لایەنە پەیوەندی دارەکان پەرلەمانی کوردستان و کۆمیسیۆنی باڵای هەڵبژاردن و ڕاپرسی هەموو لایەک لە هەوڵی پاکردنەوەی لیستی تۆماری دەنگ دەرانە بین و پاشانیش هەمومان لە سەرەتای بەهاری ساڵی نوێدا بەرەو سندوقەکانی دەنگدان بڕۆین لەوێ نەخشەی نوێی سیاسی لە هەرێمی کوردستان داوڕێژینەوە. تاکید دەکەمەوە کە ئەمانە فشەلیان هێناوە لە حکومدان لە حکومڕانی لەم هەرێمەدا و لەو سیاسەتێکە ممارەسەیان کردووە. خۆیان زۆر پڕ و کەسە نزیگەکانیان زۆر پڕ و کۆی هاوڵاتیانی کوردستان زۆر قڕن بەداخەوە. ئەم دەسەڵاتدارانی هەرێمی کوردستان زۆر ملهوڕ و لووت بەرزانە مامڵە لەگەڵ دۆخەکان ئاکەن. پێش ڕیفراندۆم زۆرمان هاوار کرد، ڕیفراندۆم زەمینی بۆ نەسازاوە، بەڵام گویان نەدا بە دەنگە دڵسۆزەکانی نێوخۆ تا لە ئاستی ئیقلیمی و نێودەوڵەتیە ئەو فشەلە گەورەیان تووشی هەرێمی کوردستان کرد لەسەر جەم ڕوەکانەوە تووشیان کرد. ئێستاش پێیان ئەڵێن دڵسۆزانەکە ئەو کابینەیە ئەو حکومەت و ئیدارەیە شکستی هێناوە. گوێ بدەن بە دڵسۆزی خەڵکی کوردستان.